هیچ ئیشێک عەیب نییە، تەنیا دەستپان کردنەوە عەیبە. ئەوەنە نەسیحەتم بۆ گەنجان هەیە. 10 ساڵ زیاترە بێت خەریکی ئەم ئیشەم، والحمدللە هیچ ڕۆژێکیش پەشیمان نەبوومەتەوە لێی. ئیشەکە خۆشە بەڵێ، بەڵام بازاڕەکە لەوەیا نییە. الحمدللە باشە، ئیشم باشە، لە خوا بەزیاد بێ. پیشەی باو باپیرم ئەمە، یانی من باوکم لێرە بوو، براکانم، مامم، هەموو کەسوکارم لێرە بوونە. هەر مناڵ بووم تەقریبی، وەڵای بیرم نایە چەند ساڵ بووم، هاتم لێرە سێر دەستیانمە کرد هەتا فێر بووم. کە فێر بووم هاتم سنوقێکم داناو بۆ خۆم ئیشم کرد. وەڵا ئەو پارەیە زۆر مهمە لای من کە بەمە پەیایەکەم. ئەگەر 10,000یشی پێ پەیاکەم الحمدللە. چۆنت پێ بڵێم، ئیشەکە وا حوکمەکات و زۆر کەسیشە بۆ زۆر بە شێوەیەک پێی داناوە لێرە و بە شێوەیەک ئیتر زروفەکە ئاوهایە ئەبێت تەحەمولی بکەیت. کاسبی هیچ عەیب نییە، من فەخری پێواکەم ئەم ئیشەکەم الحمدللە. بەم ئیشە ژنم پێی هێنا، ماڵم پێکەوە نا، الحمدللە هیچ عەیبی تیا نییە. عەیبە ئەوەیە من دەست پانەوەکەم لەم و لەو. لە خوای گەورە بەزیاد بێ، بەرەکەتی تیایە و بەخوا پارەیشی لێ هەڵەگرمەوە الحمدللە. بەشەر بەس قەناعەتیە بێ. لە هەولێر هەمە مەعمیلم هەیە، لە سلێمانی مەعمیلم هەیە، بەڵێ لە شارەکانەوە مەعمیلم زۆرە الحمدللە. وەڵایی وەکو جۆر جۆری زۆرە، ئیتر چی ڕەنگێک بێت من بۆیاغێکم، هەرچی ڕەنگێک بێت نایگەڕێنمەوە و بە هیچ فکری ئەوەم نەکردۆتەوە بیگۆڕم ڕۆژێ لە ڕۆژان، چونکی ئیشەکە تەنیا خۆمم، حوڕم والحمدللە. تەقریبی سەعات 8 و 9ی بەیانی دێم بۆ ئێرە تا سەعات 7ی ئێوارە ئاوها ئەگەڕێمەوە. وەڵایی من بەو گەنجانە ئەڵێم کە ئەم ئیشانەیان ئەم نەوعە ئیشانەیان بە عەیب داناوە، هیچ بە عەیبی مەزانن و گەنجی ئێستایش تۆزێ نازانم بڵێم چی، هیچ ئیشێک عەیب نییە، تەنیا دەستپان کردنەوە عەیبە. ئەوەنە نەسیحەتم بۆ گەنجان هەیە. تا گینا منیش وەک ئێوە گەنجم، ئەو تا بە خۆم لێرە دانیشتمەوە ڕزقی حەڵاڵ پەیاکەم و لە خوای گەورە بەزیاد الحمدللە.